لە یاریەکانی هەفتەی دووەمی خولی نایابی کوردستان و لە کۆمەڵەی دووەم لە شارۆچکەی پیرمام ئاڕاڕات میوانداری دهۆکی کرد. لەگەڵ دەستپێکی یاریەکە ئاڕاڕات زۆر باشتر دەرکەوت و لە سێ دەرفەت نزیک بوو لە هەژاندنی تۆڕی گۆڵی دهۆک، بەڵام دلۆڤان مەهدی گۆڵپارێز و بەرگریکارانی نەیانهێشت ئاڕاڕات بە گۆڵ بگات. لە بەرامبەردا دهۆک تاڕادەیەک کۆنتڕۆڵی تۆپی لە ئاڕات زیاتر بوو، بەڵام مەترسی ڕاستەقینەی بۆ سەر گۆڵی ئاڕات نەبوو. لە خولەکی 33 ئەحمەد سەبری بە سەر توانی گۆڵی یەکەم بۆ دهۆک تۆمار بکات. هەمان یاریزانی خاوەن گۆڵ دوو دەرفەتی ئاسانی بۆ دهۆک لەدەستدا تاوەکو ئەنجامەکەی پێ زیاد بکات. لە نیوەی دووەم یاریەکە یارزانانی دهۆک دەرفەتی زۆریان بۆ ڕەخسا تاوەکو جیاوازیەکە زیاد بکەن بەڵام سەرجەمیان لەدەستدا ئاڕاڕاتیش تەنها بەم لێدانەی عەلی عەزیز هەڕەشەی لە گۆڵی دهۆک کرد ئەویش دەرەنجامی نەبوو یاریەکە بە تاکە گۆڵێکی بێوەڵام بە سوودی دهۆک بە کۆتا هات. دەستپێکی بچم الحمدللە شیان سێ خاڵی گرنگ وەربگرین لەگەل فەریقی ئارارات ئەوە دەستپێکێکی باش بوو ئەوە تاویدی گێمەی پێشمەرگەی هەولێر بوو ئینشاءاللە بتوانین بەو گێمانی بێتن بە ئاست و بە ئەنجام بینەوە تا ئێستا فەریقمان مستەقر نییە نەکەتینە سەر مژین سەر سیستەمێکی باشتر ئەوە فترەکی زۆر کێم هەبوو بۆ ئیعداد ئینشاءاللە دەزانین زۆر غەڵەتی و زۆر هەلەیە ناف مەلعب بەس ئینشاءاللە برا برا گێمە تیم باشتر دەبێت و ئینشاءاللە بە باشترین شێوە پشتی دوسێ گێمەتر دەبینن. هۆکارەکە وازحە هۆکارەکە درەنگ دەستپێکردنی فەریق بوو بە مەشق و ڕاهێنانەکان تقریبا دە ڕۆژێک ماوە بوو کە خولی نایاب بڕاتەوە دەستمان بە مەشق و ڕاهێنان کرد دەتوانم بڵێم بەراوردێک لەگە یەکەم یاری لەگە پێشمەرگی سلێمانی لە ڕووی جەستەیەوە لە ڕووی نەفەسەوە ئێمە زۆر باشتر بوون لە بەنسبەتەوە گەمەی پێشتر لە شەوتی یەکەم تقریبا پاڵەپەستۆیەکمان خستە سەر یانەی دهۆک دوسێ فرسەشمان هەبوون بەڵام نەمانتوانی ئیستغلال بکەین تەنها یەک فرسەماندا بەوانەوان گۆلی خۆیان کرد شەوتی دووەم لە ڕووی بەدەنی و دوای ئەو چوار پێنج بەدیلە کە ناردمانە ژۆرێ دەتوانم بڵێم تا حدێک کۆنترۆلی یاریمان کرد بەڵام موفق نەبوون لە گۆڵکردن. بەم ئەنجامە دهۆک توانی یەکەم سەرکەوتن لە خولەکە دەستەبەر بکات و بە یەکەم سێ خاڵ بگات، ئاڕاڕاتیش بەبێ خاڵ لە کۆتایی ڕیزبەندی کۆمەڵەکەی دەبیندرێت. حوسێن محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، پیرمام.